بێگومان دەم و ددانەکانیش یەکێکن لەو بابەتانەی کە ڕۆڵێکی زۆر کاریگەریان لەسەر تەندروستی ئێمە هەیە، جا پاراستنی ددانەکان یەکێکە لە کاریگەرترین ئەو بابەتانەی کە گرنگە ئێمە پەیڕەوی بکەین، تۆ ئەتوانی لە ڕێگای چەند هەنگاوێکەوە پەیڕەوی بکەی دەم و ددانەکانت بپارێزی بۆ ئەوەی بەدوور بێ لە کلۆربوون و کۆمەڵێک گرفتی تر، بۆیە ئەمڕۆ باس لە شێوازی پاراستنی ددانەکان ئەکەین، بەتایبەتریش ئێستا بابەتێکی گرنگ هەیە سەرکۆ لە مانگی پیرۆزی ڕەمەزانین ئەو کەسانەی کە بەڕۆژوون، ڕۆژوانان هەمیشە ڕەنگە زۆر کات لە کۆڕ و کۆبوونەوەکانا کەمترین قسە بکەن، بڵێن لەبەر ئەوەی ڕەنگە زۆر کات بۆنی دەممان بێت. با بزانین دەم و ددانەکان ئەگەر بێت و کلۆر بێ یاخود لە مانگی ڕەمەزانە ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر دروستبوونی بۆنی ناخۆشی دەم. هەروا لەگەڵ ئەوانەشا باسێک لە جوانکاری دانیش بکەین. ئەو کەسانەی کە ناڕێکیەک لە دانیانا هەیە، ئەو کەسانەی کە ڕەنگی دانیان بەرەو زەردی ڕۆیشتووە، ڕەنگە زۆر کات ئەو کەسانە پەنا بەرنە بەر ئەوەی کە کۆمەڵێک جوانکاری هەیە بۆ ددانەکانیان بیکەن، بۆیە باس لە جۆرە جیاوازەکانی جوانکاریش دەکەین و تەواوی ئەم بابەتانە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئەژین دڵشاد کە بەڕێزیان پزیشکی ددانن ئێستا لە ستۆدیۆ لامان ئامادەیە. فەرموون دکتۆر. بانی باش دکتۆر. بانی باش زۆر بەخێر بێی سەرچاو زۆر بەخێر بێی فەرموو. بەخێر بێیت. مەمنون. سڵاو لێ بێ دکتۆر. بەخێر بێیت. بەیانی باش. بەخێر بێیت سەرچاو. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان با لە پاراستنی تەندروستی دەم و دانەوە دەست پێ بکەین. زۆر باش. زۆر سپاس بۆ ئێوە. سپاس بۆ ئامادەبوونت. بێگومان لە باسی پاراستنی دان بکەین لە مانگی ڕەمەزانە کە ئێستا مانگی پیرۆزی ڕەمەزانە بێگومان کە خەڵک بە ڕۆژوو بێت لە کاتی پارشێوە تا بەربانگ کاتێکی زۆرە کە ئاو ناخواتەوە و ناو دەمی چۆن ڕابگرێ بۆی بۆنی دەمی هەم نەیەت هەم دانەکانی پارێزراو بێ زۆر گرنگە شۆردنی دان دوو جار بیشوات کەسەکە هەم دوای بەربانگ کە ئێواران و کاتی پارشێویش دوای بەربانگ و زیاتر بۆ خواردنەکانیش جۆرە خواردنانە کەم کەیتەوە کە توێنێتی تەکا کە تووشی وشکبوونەوە بوویت و پێویستە باو بوو هەم بۆنی دەمە دێت هەم خۆت ئیزعاجەکە و شۆردنی دان دوو جار وەکو وتمان بەکارهێنانی پەتی دان هەم گرنگە لە کاتی دوای پێش دان شۆرینەکان و ئەو خواردنانەی کە زیاتر کەفاینی تیایە وەکو چا، قاوە ئەوانە کەمتر بکرێتەوە چونکە هەم ئەبێتە هۆی وشکبوونەوە ئەوانەش کە یانی لەش پێویستی بە ئاو بێت و ناشتوانی ئاو بخۆیتەوە لەو کاتەیا بۆنی ناو دەم و شتت دەبێت ئەوەش لێی دوورکەیتەوە هەرەوە شتە سوێرەکان شتە ترشەکان بە هەمان شێوە و زایدەن بۆ بەربانگ بۆ پارشێویش خەڵک زیاتر بەرهەمە شیرەمەنیەکان کە ئەخوات بەکاریەنێ ئەوی لەگەیا جۆرە پڕۆتینێکی تیایە کە ئەمێنێتەوە لە بەینی دانەکان ئەویش بۆنی دەم ناخۆشەکات یانی وا باشترە جوان پەتی دان بەکار بێنێ شۆردنەکەی باشتر بێ بۆی نەمێنێتەوە بە گشتی ئەم خاڵانە خەڵک پێڕەوی بکات لە مانگی زۆر ڕەمەزانا باشە سوودی ئەبێت. دکتۆر زۆر کات ئێمە کە بابەتێکی تەندروستی گفتوگۆی لەسەرەکەین هەمیشە ئەگەڕێینەوە بۆ سەرچاوەکەی یانی تۆ گەر هۆشیاریت هەبێ بەرامبەر ئەو ئەندامەی جەستەی خۆت و ئەو ددانانەی کە ڕۆژانە ئێمە بەردەوام بەکاریێنین بۆ خواردن و خواردنەوەکان ئەمە گەر هۆشیاری هەبێ هەر لە منداڵیەوە کە چۆن ڕێنمایی ئەکرێی کە بەردەوام تۆ شتێک هەیە ڕۆژانە بێ ئەنجامی بەی ئەویش شۆردنی ددانەکانە وەکوی تۆ ئاماژەو پێیا هەر کەسێک خواردنەوەکان ئەخواتەوە بەتایبەتی ئەو کافاینانە پێویستە دوای خواردنەوەکان ئاو لە دەمە ڕابێ گەر دانیشە نەشۆی کەواتە لەم مانگەیا یانی زۆر جار ئێستا با کۆمەڵی پرسیاری هاوڵاتیان دەست پێ بکەین زۆر کات ئیتر بەبێ جیاوازی لە تەمەنەکانا زۆر ئێستا بەداخەوە گەنجەکانیشمان زۆر جار سەیرەکەی دانەکانیان لە دەست داوە لەبەرئەوەی کە هیچ هۆشیاریەکیان نەبووە بەرەوەی کە دانەکانیان بشۆن ئێستا بیریان ئەکەوێتەوە کە چەند زەرور بۆ دانەکانیان بۆنی دەم دروست دەبێت ئەم بۆنی دەمە کە واکات کاریگەری لەسەر بەرامبەرەکە و چواردەورەکەش دروست دەکا ئیتر ئەم بۆنی دەمە کۆمەڵێ هۆکار لە پشتیەتی کلۆربوونی دانەکانە ڕەشبوونەوەی دانەکانە بۆ نموونە داخورانی پووکە کەواتە ئەمانە ئەو کەسە پێویستە چی بکات؟ پێویستە سەردانی پزیشک بکات و ئایا ئەیەوێ پێ ڕۆژوو بێت چۆن بتوانێ بۆنی دەمی بە بەرامبەرەکەی نەگەیەنێ؟ بەڵێ بێگومان هۆشیاری تەندروستی زۆر گرنگە وەک کە باست کرد لای خۆمان ئێستا تازە تۆزە خەڵک باشترە ناتۆ لەگەڵ جارانا بەس هێشتا هەر بەو ڕێژەی پێویستە نیە بۆیە گەر ببینی ڕێژەیەکی زۆر لە گەنجێک کە ئەو حاڵەتە لە دەرەوە زۆر کەمترە چونکە لە دەرەوە وەکو بڵێی بە خەڵکەکە هەر کە هینی تەندروستی بۆ کرێ لە دایکە بێ لە مناڵیەوە تا گەورە بەردەوام بە دوایەوەن شەش مانگ جارێ check-up کا بۆ بەشی دانەکان بێ هەر بەشیکی تر بێت لە هینی ئەو کەسە هۆشیاری کێ بێت کە کێشەیەک هەبوو لە دانەکەی گەر خۆشی لە ئیهمالیا بێت کە شەش مانگ جارێ سەردانی پزیشکەکە ئەکا لەوێ پێی ئەوترێ و بۆی چارەسەر ئەکرێ بەس لای خۆمان کەسەکە تا ئازارێکی زۆری بۆ نێت زۆربەی بەداخەوە تا کێشێکی وای نەبێت کە ئەگەر خۆشی ناڕەحەت بێت گوێی نایەتێ بێت کەسێکی بەرامبەر پێوە بڵێ ئەوە تۆ بۆ ئەو شتە چاناکەی ڕاستە. ئنجا ئەچێ بەلایەوە بۆیە ئەوە تەبعەن هەر ئیشێکی چارەسەری دەم و ددان و هەر بەشێکی کەی جەستە کە تووشی کێشەیەک ببێ کە تۆ گوێت پێ نەیا کاتی زۆری بەسەرا ڕۆی مایەوە بێگومان بەرەو خراپتر ئەچێت. یانی بۆیە باشترە لە کاتێکا هەست بکەی بە هەر شتێک کە abnormal بێ یانی واتە پێشتر بووبێ باشترە زوو چارەسەری بکەیت و سەردانی کەی بێگومان چارەسەرەکەی هەم ئاسانترە هەم تێچووەکەشی کەمترە هەم ناڕەحەتیەکەشی بۆ نەخۆشەکە کەمتر ئەبێت یانی بۆیە زۆر گرنگە کە هەست بکەی بە شتێکی نامۆ لە دانەکانە زوو سەردانی پزیشک بکەیت و سەبارەت بە بۆنی دەم و ئەوانەش بێگومان پاکردنەوەی دان ئەوە چەند جاریش کەش باسمان کردو هەر لێرە و هەم لە شوێنیکە خەڵک زۆر بە شێوازێکی وا لێی تێگا ئەڵێ زۆر خراپە بۆ دانم ئەڵێ من بەشێک پاکی لە مینای دانمە با بەڵێ بۆ لای بەڵێ پزیشک ئەڵێ پاکی ناکەمەوە بەشێک لە مینای دانمە بە عەزێتی دانمەیە یا کەسێک هەیە مەسەن هەر دانی پاک نەکردووە کلسێکی زۆر زۆری هەیە ئەڵێ من ئێستا بێم پاکی کەمەوە دانمە لەقێ بەس ئاخر تۆ گەر پاکی نەکەیتەوە ئەو کلسە لا نەبەی لەسەر ڕووی دانەکانە ڕاستە. زیاتر پوکەکەت و ئێسکەکەت تووشی داخوران ئەبێ ئەو کاتە لەگەڵ کلسەکە دانەکەش لەدەستێی یانی ئەو کاتە چارەسەرکردنی هەر زۆر ئەستەمە بێ دوای کەواتە بچی ئەو پاککردنەوەیە چەنێک جارێک بکرێت پاکردنەوە گرنگە؟ بێگومان بۆ هەموو کەسێک ئەڵێ شەش مانگ جارێ بەس ئەگەر یەکێک جگەرە نەخوا چا نەخوا یانی بتوانێ زۆر دانی مەزبووت ئاگای لێ بێت و پاک ڕایبگرێ ساڵی جارێکیش بێ ئاسایە بەس لەوە زیاتر نەخایەنێ تەنها خۆی پاکردنەوەکە نییە خۆی لەم پرۆسەیە چارەسەرەکە گرنگی ئەم جۆرە هینە چیە کە باسەکەین شەش مانگ جارێک تۆ چێکێکی کاملی دانەکانە بۆ کرێ لەگەڵیا چکە و پزیشکە بەڕێزە کە هەیە پاکێکاتەوە دانەکان بۆت لە هەموو دانەکان یەت بەشی دەرەوە و ناوە دانەکانی دواوە کە هەر شتێکە بێت تۆ بە چاوی خۆشت نەیبینی لەویا پزیشکەکەی بینێ و ئاگادار دەکاتەوە ئەڵێ مەسەن ئەمەنە دانەت هەیە تۆ پێویستی بە پڕکردنەوە هەیە ئەم کێشەیەت هەیە تۆ ئیتر ئەو شتە لە مێشکتا ئەمێنێتەوە ئەو کاتەش نەبێ ئەزانی کە کۆمەڵێ شت هەیە پێویستی بە چارەسەرە نا پشتگوێ ناخرێ بۆی تووشی خراپتر نەبێ زۆر دانەکانە باشە. کێشەی دکتۆر نەبێ. ئەو کلسەی کە باست لێوە کرد ئەو کلسە کەسەکە خۆی هەست بەوە ئەکات کە بۆ نمونە کلس لە دانەکانیا دروست بوە یاخود نەخێرەوە بە تەنها ئێوەن ڕەنگە زۆر کات کلس بیبینن کە. بێگومان هەستی پێکەی بە تایبەتی لە دانەکانی خوارەوە کە زمان بەریەکەوێت هەستی پێکەی کە زبرە ڕاستە. بێت پارچەیەکی ئەستوور دروستە بێ لەویا لەگەڵ دانەکانی سەریشەوە لای خرێکانمان بەشی سەر بێگومان لەو شوێنە کە لک ڕژێنەکان هەیە زیاتر لەویا دروست دەبێت بەڵێ. و بەکارهێنانی پەت بە بەردەوامی بێگومان ڕێگرە بێت لەوە چونکە تۆ بەردەوام جوڵەیەک ئەبێت لە بەینی دانەکانتا کە لێخشاندنێکە ناڵی شتیا تیا بمێنێتەوە بەس کە پەت بەکار نەیەنی ئەو شتانە دکتۆر ئەم پاشماوەی پەتە لەگەڵ خواردنانە و هەموو دانشتنێکا گرنگە بەکار بێت؟ پەت پێش دانشتن هەموو ڕۆژی جارێک هەر بکرێت زۆر گرنگە شەرت نیە دوو جارەکە بەس کۆمەڵێ خواردنی وەکو وتمان پڕۆتینەکان یا شتێکی جی ڕەخۆی کە زانی هەستەکەی وەکو نەستەلە و چوکلێت و ئەوانە کە زانی لە بینی دانەکە ئەگەر یە بمێنێتەوە باشترە بەکاری بهێنی. زۆر باشە بابەتێکی کە هەیە زۆر گرنگە یانی زۆر کات ئێمە چەنە گرنگی بەوەین کە شەش مانگ جارێ یاخۆ بەپێی ئەو ڕێنمایانەی کە پزیشک دایەنێ بۆ نمونە کە تۆ ددانەکانت پێویستی بەوەیە جارێکی تر چێکی کەی یاخۆ بتوانی پاکی کەیتەوە یاخۆ بتوانی بزانی چ دانێکت کلۆرە یاخۆ چ دانێکت باش نییە بتوانی بە شێوەیەکی باش بیپارێزی بابەتێک هەیە زۆر گرنگە ئێمە زۆر جار گرنگی پێ ناین کە ڕۆژانە خۆمانە بێم ئەرکە هەڵسین خۆ چونکە هەموو ڕۆژێ من نایەم بۆ لای تۆ وەکو پزیشک ئەویش بەکارهێنانی فڵچە و ئەو هەویرەی ددانەیە کە بەکارێنین و زایدەن ئێستا گیراوەش هەیە کە ئەتوانین ئێمە ڕۆژانە یاخود شەوانە پێش خەوتن بتوانین غەرغەرەی ناو دەمی پێ بکەین تاوەکو ددانەکانمان بە شێوەیەکی باش پاک بێتەوە لەو کلسەی کە هەیەتی. تا چەند ئەمە گرنگە ئێمە هۆشیاریمان هەبێت چ جۆرە فڵچەیەک بەکارێنین چ جۆرە هەویرێک بەکارێن و ئەو گیراوانەش تا چەند پێویستە بەکاری بێن چونکە زۆر جار لای خۆمان ئەڵێ بەخوا من فڵچەکەم پارەیەکی زۆرم پێیاوە یاخو هەویرێک بە پارەیەکی زۆرم پێیاوە بەڵام ئەمە گرنگ نییە، بەڵام چی لەگەڵ تۆیا ئەگونجێ؟ ئەمە چەند گرنگە بتوانی هۆشیاریت هەبێ؟ بێگومان زۆر گرنگە ئەو فڵچەی دانە لەگەڵ هەویری دانەکە و لەگەڵ گیراوەی غەرغەرەکە کە بەکاریەنێ تایبەت بێ بەو کەسە کە دانەکانی چ جۆرە لە چ حاڵەتێکی ئێستایەتی مەسەلەن خەڵکمان هەیە دانی هەستیارە زۆر بە شتی سارد و گەرم هەمانە بۆنی دەمی زۆرە بۆ هەوکردنی پوکی هەیە زۆر بۆی دروست دەبێ هەوکردنی پوک نیشانەکانی مەسەلەن کە هەستەکەی پوکی سوورە بێتەوە هەڵاوسێ و خوێنی لێت بێگومان ئەمانە پێویستی بە جۆرە هەویریەکی تایبەتترە وەک لە هەویری کەسێکی کە کە پێویستی بە ئەوەی هەستیاری دانی کەم بێت یا حاڵەتی ترمان هەیە کەسەکە مینای دانی زۆر لاوازە بەرەو لاوازبوون ئەچێت بێگومان دەستنیشانکردنی فڵچەی دان و هەویری دانەکە بۆ ئەو جۆرە کەسە جیاوازترە لە کەسێکی ئێستا کە هەموو جۆرە کەس فڵچەکانیش گەرەک هەیە کێشە لەبەر دەستدایە بەڵێ بەپێی ئەو بێگومان و شێوازە. زۆر ئاسان کەسەکە توانێ هەڵیبژێرێ و نەرممان هەیە مامناوەند هەیە بەڵێ. ڕەقەیە و هەویری دانەکانیش هەمووشی لێ نووسراوە یانی هەم بە ئینگلیزی هەیە بە عەرەبی لێ نووسراوە هیوادارین زۆر بە باش. کوردیش لێ بنووسرێت لەمەولا بۆی تر تا تەواو ئاگادار بۆی بین. خەڵک تەواو هۆشیار زۆر بێت باشە لەسەری. دەست خۆش بێت دکتۆر ئێستا با قسە لەسەر بابەتێکی تر بکەین ئەویش جوانکاری دانە کە لە بەڵێ. ئێستایا ژمارەیەکی زۆر لە هاوڵاتی خواستیان لەسەر ئەوەیە کە جوانکاری بۆ دانەکانیان بکەن ئیتر ئەو کەسانەی کە دانیان ڕێک نەبێت یاخود کە ڕەنگی دانیان گۆڕابێ بەڵێ. ئەمەوێ لێرەوە کەمێک قسە لەسەر جوانکاری بکەین با بزانین جوانکاری دان بۆ کێ ئەکرێ چەند جۆری جیاوازی هەیە بەپێی بۆ نمونە کەیسی نەخۆشەکە جۆرەکان گۆڕانکاری بەسەرا یاخود نا؟ جوانکاری دان بێگومان دانی هەموو کەسێک ئەگەر بە شێوازێکی ڕێک بێت خۆی جوانیەکە بەس ئەبەخشێ بە ڕاستە. ڕوخساری کەسەکە بێگومان. بەڵام لە حاڵەتێکا مەسەلەن کەسەکە کە دانی تووشی حادیسەیەک بێ یا کە شکانێکە یا کلۆرێکە بە تایبەتی لە دانەکانی پێشەوە کە زۆر دەرەکەوێت پێویستی بە چارەسەرێکی ترە کە فەرقیە لە چارەسەری زەڕوڕەت ئەچێتە بابی جوانکاریەوە بۆ بۆی کەسەکە دانەکەی وەکو سروشتی ئاسایی جارانی خۆی دەرکەوێت و پێوی دیار نەبێت کە ئەم بەرکەوتنەی هەیە یا شوێنی پڕکردنەوەکەی دەرکەوێت ئەمە ئەچێتە بابی جوانکاریەوە بۆ ئەم جۆرە کەسانەی کە وتمان دانەکانی توشی کێشەیەک ئەبێت بە شێوازی جوانکاری بۆیان چارەسەرەکەین چارەسەری جوانکاریەکان زیاتر بۆ دانانەیە کە لە پێکەنینا دەرەکەوێت بە تایبەتی ددانی سەرەوە و ددانی خوارەوە جۆری یەکەممان لەو نەخۆشانە ئەوانەیە کە وتمان تووشی کێشەیەک ئەبێت دانەکانی خۆی ئیتر بە یا گەر کێشەشی نەبێت ئەوە جۆری دووەمیانە کە باسیەکەین ئەگەر کێشەی نەبێت خۆی بێت بۆ جوانکاری ئەچێت دەسەر کەسەکە مەسە حەزەکە ڕەنگی دانی بگۆڕێت شێوازەکەی بگۆڕێ لە ڕووی درێژی و کورتی دانەکانی ناوەڕاست و کەڵبەکان یا بینی دانەکانی تۆزێک شاشی تایە حەزەکە ئەوەی تیا نەمێنێ هەر بە جوانکاری بۆی چارەسەرەکەین کە کەسەکەی ترم حەزانەی بۆ دەبوو شتێکی ئیختیاریە یانی ئەمە ئیجباری نیە کەسەکە خۆی حەزەکا ئەم گۆڕانکاریانە بکا جوانکاریەکەی تیا بکا بیکا بە شتێکی کە. باشە ئێوە تا چەند بۆ نمونە هاوکاری ئەو کەسانە ئەکەن بۆ نمونە ئەگەر کەسێک خۆی ڕەنگی پێستی بەو شێوازە نەبێت یاخود ڕەنگی پێستی تۆخ بێ بۆ نمونە بڵێین ئەسمەر بێت داوای ئەوە بکات بێت ڕەنگی دانەکانی زۆر زۆر سپی بێت ئێوە تا چەند هاوکاری ئەو کەسانە ئەکەن پێڵێن ئەمە لەگەڵ ڕەنگی پێستی تۆیا ناگونجێ جوان نیە یاخود لەسەر شێوازەکەی ئەمانە تا چەند ڕا بۆچوونی ئێوە گرنگە بۆ بەڵێ کەسانەش؟ بێگومان ئێمە ڕێنمایی نەخۆشەکە ئەکەین بە هەموو شێوەیەک لە ڕووی هەڵبژاردنی ڕەنگی دانەکان کە حەزەکات مەسەلەن هەیە زۆربەی ئەڵێ با دانەکانمان زۆر زۆر سپی بێت بێگومان هەڵبژاردنی ڕەنەکەش لەگەڵ ڕەنگی پێستا زۆر گرنگە چونکە کۆمەڵێک دان هەیە کە کەسەکە ڕەنگی پێستی تۆزێک ئەسمەر بێ دانێکی زۆر زۆر سپی بۆ ئەنجام بدرێ بێگومان شتێکی نەشاز دەرەچێت. وەڵا هەر زۆر ناشرین ئەبێ. ئیتر ئەوە بێگومان بە نموونە پیشانی یەین مەسەن کەسەکە قەناعەت ناکا ئەڵێن کاکە ئەمە ئەم ڕەسمە ئەیبینی چۆنە ئاوا داچووە کەی بینی ئەڵێ ئاوام لێ یەت ئەڵێ نەڕە وەڵا ئیتر بۆیە ڕەنگێکی تۆزێ ئەڵێ کاکە خۆت قەرارم بۆ بە نەتیجەکەشی بەدڵە بێ یانی بێگومان کەسەکە ڕێنماییەکی ئەوتۆی نییە یانی هۆشیاریەکی وای نییە ئیتر وا ئەزانێ کە زۆر زۆر سپی بوو ئیتر ها جوان دەرەچێ بەس بە لە بەعزێ کات واش نیە یانی هەیە بۆشی کراوە گێتۆ ئەڵێ دکتۆر زۆر زۆر سپیەکەم بەدڵ نیە بەس کەسێکیش کە بە پێچەوانەوە پێستی مەسەلەن سپی بێ دانەکانی بێگومان ڕەنگێکی سپیتری بۆکەی جوانتر بۆی دەرکەوێ دانەکان. زۆر باشە دکتۆر زۆر کات ئێستا بینی بەهۆی زۆر گرفتی ددانەکانەوە هەندێک کەس لە ددانە پێش ئەوانەی لە پێشەوەن یانی ئەمە بەشێکە لە ڕوخساری ئێمە یانی زۆر کات ئێستاش ئەیبینی لە وێنەکانە کە شێوازێکی جوان بە ڕوخسارە بەخشێت گەر ددانەکانت جوان و ڕێک بێت. ئاسا گەر لەم وێنانە سەیری بکەی کاک سەرکۆ هەم دانەکانی ڕەنگی هەم زەردە هەم ناڕێکیەکی هەیە هاتوین بە بەکارهێنانی ڕووپۆشی دانەکان بۆی چارەسەر کراوە هەم ڕەنەکەی بۆ گۆڕاوە هەم شێوەکەی ئەمە وێنەیە بە هەمان شێوە دانەکانی پێشەوەی تێکە سەیری بکەی چەند جارێک پێشتر پڕ کراوەتەوە واتە خواریەکی زۆری تیایە ناڕێکی تیایە ها شوێنی پڕکردنەوەکان یانی ئەمە بە زەڕوڕەت بۆی کراوە لەگەڵیشا شکڵەکەی بۆی هەڵبژێراوە بە ئارەزووی خۆی کە باشە. درێژتر بێ ئەوە و. منیش ویستم پرسیاری ئەوکەم زۆر کات ئەمە کاڵەی زەروری یانی پێویستە کە بۆی بکرێت پێویستە بەڵێ بەڵام لەبەر. ئێستا هەندێک کات زۆر بەڵێ. بەداخەوە بۆ بە چاولێکەری ئا یانی بەڵێ زۆر کات تۆ ددانێکی جوان و ڕێکت هەیە یانی هیچ ڕاست. گرفتێکی تیا نیە پزیشک پشکنینی بۆ کردوویت بەڵێ. بەڵام تۆ هەر هەوڵەی بچیت ئەم شێوازەی بۆ بەڵێ. بکەی ئێوە بە پێی ڕێنمایە تەندروستیەکان تا چەند گرنگە ئەگەر پێویست نەبێت بەڵێ. ئەم شێوازە بەکار بێنن؟ ئێمە بۆ ئەو بابەتە چیمان هەیە ئێستا هاتووین کە بە ڤینیر بۆ کەسەکەی ئەنجامی توێژاڵێکی تەنکە ئەستوریەکەی ئۆ پۆینت دوو بۆ سێ ملیمە یانی هەوڵین بە کەمترین دەستکاری کردنی دانەکانی خۆی یانی دەستکاری ناکەین بەی شێوەیەک بۆیە خەینە سەر ڕووی پێشەوەی دانەکانی بۆی دانەکانی خۆی زەرەری پێ نەگا یانی پێویست ناکا بێی لەگەڵ کەسێکا کە دانەکانی خۆی خراپە چەند جارە پڕکراوەتەوە کە بۆی بچوکەکرێتەوە بۆ کیف یا بۆ هەر جۆرە چارەسەریکی تر بێ کە بۆ دروست کردنی دانەکانی بێ لەگەڵ کەسێکا کە دانێکی ساغی هەیە هیچ کێشەیەکی نیە جۆری چارەسەرەکان ئەبێ بێگومان فەرقی هەبێ بۆی زەرەر بە دانە سروشتیەکەی خۆی نەگەیەنێ. باشە دکتۆر ئەگەر ئەو کەسانەی کە وەکو خۆت باست لێوە کرد بۆ نمونە دانیان ڕێک بێت زۆر پێویستی بەوە نەبێت کە دەستکاری بکرێت ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ئیتر بە هەر هۆکارێک بێت حەز بەوە بکات ئەو دانە لابات دواتر دانی خۆی دوای چەند ساڵێک هیچ گرفتێکی بۆ دروست نەبووە کە بەم دانەی تر ڕووپۆش کراوە ئەو مەوادەی کە خراوەتە سەری هیچ کاریگەریەکی نەرێنی لەسەر دانەکە جێناهێڵێت؟ بێگومان کە تۆ کەسێک دانەکەی گەر ئاسایی بێت یانی بەبێ دەستکاری کردن بۆی ئەنجام بدرێت دواتر ئەتوانرێت لێ بکرێتەوە بەس ئەو حاڵەتە زۆر کەمە و من تا ئێستا خۆشم نە خۆم نە هاوڕێ پزیشکەکانم سوتفەمانە چونکە شکڵەکەی کەسەکە کە خۆی هەڵیبژێرێ ڕەنگی پێوە ئەگرێ زۆر جوانترە بێگومان لە شێوەکەی پێشتری بەس ئەگەر هەر حاڵەتێکیشی بۆ دروست بێ کە لاببرێ چارەسەرە ئەتوانرێت لێ بکرێتەوە. زۆر باشە دکتۆر بەپێی جۆرەکان بۆ نمونە چ جیاوازیەکی هەیە یاخود جوانکاری دان چەند جۆری جیاوازی هەیە؟ بەڵێ. بابەتە جوانکارەکان وەکو وتمان ئەو دانانەی پێشەوە گەر ناڕێکیان هەبێ لە ڕەنگا جوان نەبن کەسەکە حەزکا گۆڕانکاری هەمووی چێتە بابی جوانکارەوە. ناڕێکیەکان بە دوو شێواز وەکو وتمان چارەسەرە، ڕاستکردنەوەی دان، تەلی دان کە جۆرێکە کە دکتۆر خۆی. مەبەستم لە مەوادەکەیە کە بەکارئەهێنرێ بۆ بەڵێ. نمونە ئەڵێ ئەمەیان zircon ە ئەمە E-max ە ئا بەسەر ئەمانە تا چاو. چەند ئا بۆ بۆ نمونە. بابەتی مەوا مەوادەکان ئەوە کەوێتە بابی ئەمە ڕاستکردنەوەکە هەر خۆی جۆرێک بوو لە جوانکردنەوە باسمان کرد ئەمە بەڵێ. کیف و شتی تیا بەکار نایە هەر دانەکان خۆیەتی کە لەسەر یەکن و بۆی ڕێکەکرێتەوە ئەمەش جۆرێکە لە جوانکاری و بابەتی دووەمیان کە دروستکردنی ڕووپۆشەکانە لەگەڵ کیفی دانەکان بێگومان سێ چوار جۆرێک هەیە بە سیرامیک دروست دەکرێ لەگەڵ zircon دروست دەکرێ ئەمانە کیفی تەواوەتین واتە پێویست دەکات دانەکان کە بچووک بکرێتەوە تەواو پێی باشە. داپۆشرێ بابەتی دووەمیان کە بە E-max ەکە بۆیانەکەین لەگەڵ Lumineer ئەمانە veneer ن بەس یەتە ڕووی پێشی دانەکە دانەکە بچووک ناکرێتەوە و بۆ کەسێک زیاتر کە دانەکانی زۆر ناڕێکیی ئەوتۆی نەبێت و زۆر خراپ نەبێت و پڕ نەکرابێت و شکاندنێکی زۆری نەبێت بەو شێوازەیان بۆی چارەسەر دەکرێت باشترە لەبەرەی زۆر کەمترین لێگرتن دەستکاری دانەکەی خۆی دەکرێت. زۆر باشە لەسەر ئەم بابەتی جوانکاریەش بابەتێکی کە هەیە با ئێمە باسی کەین یانی زۆر بە داخەوە زۆر کات ئەبینم تەمەنێکی زۆر گەنج و باشی هەیە بەڵام سەیری ناو دەمیەکەی ڕاستە ددانی نەماوە ڕاستە. یانی دکتۆر ئێوە بە پێی ڕێنمایە پزیشکیەکان تا چەند گرنگە ئێمە ئازارێک وامان لێ نەکا دانێکمان لە دەست بەین بەڵێ. یانی هەوڵ بەین بەردەوام چارەسەری بۆ بدۆزینەوە بەڵێ. هەوڵ بەین ئەگەر بە شێوازێکی باش دانەکەمان پێویستی بە پڕکردنەوە پڕی کەینەوە پێویستی بەوە بوو کە ڕێنمایی پزیشک وەرگین بەڵێ. وەری بگرین نەک هەر پەنا بەرین بۆی کە ئازارێکمان بۆ دروست بوو لە شەوا یاخود لە هەر کاتێکی کە بەڵێ. پەنا بەرین بۆ کێشان ئێوە تا چەند لەگەڵ ئەم ئا دەست بابەتەن؟ خۆش ئەو پرسیارە زۆر جوانە کە دان ئازارێکی هەبوو یا حاڵەتێکی هەبوو بەڵێ. یا شکانێکی کەم و قەت لەگەڵ ئەوانیم بیکێشێ بەس بەداخەوە بەعزێ کەس هەیە لەو دەقەیا چونکە منە ناڕەحەتی دیە مەسەلەن دوو شەو پێنج شەمە ڕاستە. وای لێهاتوە جومعەش عیادە نەبوە شەمەکەی ئەڵێ هیچم نایە بۆم دەرکە بەس ئەم نازانێ کە دەرکردنی دانێک چەند زەرەری بە دوای خۆیانێ بۆی تۆ ڕاستە. دانێک لابەی لە بەینی دوو دانە لەسەریشەوە بەرامبەری دانێکی کەمانەیە ئەو شوێنە کە بەتاڵە بێت دانەکانی تەنیشتی بەرەو ئەو بۆشیەن دانەکانی پێشەوە شاشەکە هەم بۆ ڕاستە. جوین ئەو کاتە ئەم لای ناتوانێ نانی پێ بخوا لەبەرەوەی کە خواردن نێتە ئەو بەشە دانێک نیە لەگەڵ سەروایا کە بەر یەک کەوێ و پێی بجوە یانی کۆمەڵێک کێشەی کەی بۆ دروست دەکات چارەسەرەکەی باشترە و لەوە کێشە گەورەترەکە چیە کە دانەکە ئەکێشێت بیر لەوە ناکاتەوە بۆی دروست کاتەوە ئەم وازانێ مەسەڵەن ئەڵێ 32 دانم بێت دانێک با لەویا نەبێت بەس ئەو دانە ئەبێتە هۆی تێکدانی ڕیزبەندی هەموو دانە ئاسایەکانی کەی. بۆچی دکتۆر چ کاریگەریەک ئا وەکو ئێستا دروست باسم دەکا؟ کرد ناڵێم جوڵە دروست دەکات بە تەواوەتی لەو شەوی لەو شەویلگەیە کە جوڵە لە شەویلگەی خوارەوە دروست بوو لە دانەکانە دانەکانی سەریشەوە کە بەرامبەر ئەوانیش دەجوڵێن یانی ناڕێکیەکی تەواو دروست دەبێت هەتا ئەگاتەوەی دانەکانی پێشەوەی شاشە بێ بەینی دانەکان گەورە ئەبن و بۆ جوینیش لای ئیسفادەی لێ ناکا و بێگومان لایەکی دەمیش دەێم ئەبێ هاوسەنگی بەکار بێنرێ لە بەکارهێنانا بۆ جوینی خواردن چەنێک لای ڕاست بەکارێنی ئەوەنە لای چەپ بێ ئیعتیمادمان لەسەر یەک لا نەبێ بەس کە تۆ لە لایەک دانێکت کێشرابوو دوان کێشاو بوو ئۆتۆماتیکیان بە لایەکەی تر نانەخۆیت ڕاستە. و هەر لایەکی دانیش کە زۆر جوینی لەسەر نەبێت شتە گرێتە خۆی شتی زۆر لەسەر ئەمە زووتر کلۆرە بن بەس هەر خۆی لە پرۆسەی جوین و خواردنا خۆی دان تۆزێ خۆی پاکاتەوە بەس باشە. کە تۆ لایەکت بەکارە نا بە هەمیشەی و لایەکەی ترت پشتگوێ خست بێگومان زیاتر کلسەگرێ زووتر شتی لەسەرە باش. زووتر کلۆرە بن. زۆر باشە دکتۆر باست لەوە کرد وتت گرنگە هەر کەسێک بەلایەنی کەمەوە شەش مانگ جارێ سەردانی پزیشک بکات بەتایبەتر بۆ پاککردنەوە ئەو بەڵێ. کەسانەی کە جوانکاری دانیان کردووە ئەبێ ئەو کەسانەش بۆ نموونە گرنگی بە پاککردنەوەی دانەکانیان بەن لە لای پزیشک جگە لەوەی کە خۆیان بۆ نموونە لە ڕۆژێکا چەند جارێک ئەیشۆن و پەت بەڵێ. بەکارێن و غەرغەراکەن و ئەمانە جگە لەمانە پێویستەکا پزیشک بۆیان پاک بکاتەوە ئەمانە کلس دەگرێت بەڵێ چۆنە ئەم. بێگومان بۆ ئەو کەسانەش کە جوانکاریان کردووە یا کیفی دانیان هەبێ یا چارەسەری شرچاندنی دان بێ کە بۆیان کرابێ پێویستەکا بە سەردانی پزیشک بکات شەش مانگ جارەکە بە دڵنیاییەوە چونکە تۆ ڕووپۆشێک بە دانەکەتەوە لەوانەیە شتێک هەبێ نەیبینی پزیشکەکە بۆ سەیر کاتەوە زوو چارەسەر بکرێ باشترە و پاکردنەوەکەش بێگومان کە تۆ جوانکاریت هەبێ مەسەلەن E-max ە veneer ە پێویستەکا بە شێوازێکی زانستیانە بکرێ عەزیەتی پێ نەگەیەنرێ بە نەرمی بێ وەکو بۆی وەکو خۆی بمێنێتەوە و تەمەنێکی زۆری هەبێت. زۆر باشە باش. دکتۆر ئەگەر ئەم دانانەی کە بۆ جوانکاری دروست دەکرێت ئەوەی کە ڕووپۆشە بۆ نموونە ئەگەر کلۆر بێ دانێک بەڵێ. ئاساییە ئەو ڕووپۆشە لێ بکرێت و دواتر دانەکە چارەسەر بکرێت و هەر هەمان ڕووپۆشی پێوە بکرێتەوە ئەم بابەتانە چۆنە؟ بەڵێ بێگومان ئەگەر دانێک کیفی لەسەر بێت کە داپۆشراوە بە تەواوەتی کە ئازارێکی زۆری هەبێت تیشکی بۆ ئەگری پێویستی بە گریمان بە دەمار بڕین هەبێت یا پڕکردنەوە بێ لە بەعزێ حاڵەتا لابردنەکە ئەکرێت و بۆی ئەکرێت لە بەعزێ حاڵەتیشا کە بزانین دانەکە لاوازە و لابردنەکەی ئەبێتە هۆی کێشە بۆی توانین لە سەر خۆیەوە ئیشەکەی بۆ ئەنجام بدرێت دوای ئەمە بۆ پڕەکرێتەوە کیف؟ بۆ بەڵێ بۆ veneer ەکان کە بۆ Hollywood Smile بەکارێت ئەمانە زیاتر چونکە بەشێکی کەمی دانەکەی داپۆشیوە. لە بەشی ناوەمان هەر دانەکەی خۆت ماوە لە هەوڵەدرێ لێوە چارەسەر بکرێ ئەگەر لێوەشەوە چارەسەر نەکرێ بزانین ئەبێتە هۆی ئەوەی زیان زۆر بە دانەکە بگەیەنرێ بێگومان ڤنیرەکە لابرێت چارەسەرەکەی بۆ کرێ و دوای بۆی دروست باشە دەکرێت دوای بۆی بۆی بێ دابرێت. خەڵکانێکی زۆر چاودێری ئەو بابەتەکەن چونکە ئێستا خەڵکانێکی زۆر بە بێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەیا ئەم جوانکاری دانە بەڵێ. ئەنجام بێن بەڵام من حەزەکەم لە بەدەر جوانکاریەکە کۆمەڵێ بابەتی کە هەیە باسی کەین بە تایبەتی کلۆربوونی ددان بەڵێ. یانی زۆر کات ئێمە ئەتوانین چاودێری خۆمان بین بۆ تەندروستی خۆمان، ددانەکانیشمان کە ڕووکەشی خۆمانە لە ڕووی ئاوێنەوە یاخود لە ڕووی هەستکردن بەو تام و زمانەی کە بەکارێنین دانەکانمان ئەزانین کە کامەی کلۆر بووە. ڕەشبوونی دانەکانمان و کلۆربوونی دانەکانمان تا چەند گرنگە پشتگوێی نەخەین و سەردانی پزیشک بکەین؟ بێگومان کلۆربوونی دان بە چی هەستی پێکەی؟ یەکەمجار لەوانەیە ئازار دەرنەبێ بەس زۆر ورد بیتەوە لە دانەکە هەستەکەی ڕەشیەکەیە لە ناوەڕاستی دانەکە یا لە بەینی دانەکانە یا کە لە بەینی دانەکانیش بێ ڕەشی لە ڕووی دەرەوە نابینی بەس سەیرەکەی وەکو سێبەرێکی تاریک لە ناو دانەکە هەیە هەستەکەی ئاسایی نیە ئەمە بێگومان لە ژێرەوە کلۆر بوو و چاڵێک بۆشێکی دروست کردووە و تەنک بۆتەوە ئەو بەشەی دانەکە بەس تۆ نایبینی لە بەرەوەی لە تەنیشتەوە کلۆر بوون لە بە پشتگوێ خستنی بە تێپەڕبوونی کات لەگەڵ خواردنێکی ئاساییا ئەڵێی وەڵا ئەو دانەم شکا بەو شتە بەس ئەو بەو شتە نەشکاوە لە ڕاستیا ئەمە چەند فەترەیەکە کلۆرە و ئیشی خۆی کردووە و بەتاڵ بووە ناو دانەکە بۆیە ئەو شکاندنە ڕوو ئەدا لەویا و دانەکەت کلۆریەکەی زیای کردووە و بەشێکی زۆری لێ ڕۆیشتووە ئەگەر هەر لەم مەرحەلەیەش تۆ هەر پشتگوێ خست بێگومان ئەچێتە سەر دەماری دانەکە واتە عەسەبەکەی کە لای خۆمان پێڵێن کە گەیشتەوە تووشی ئازارێکی زۆر ناڕەحەتیت ئەکا بە پەلە ئەچی بۆ دەرمانخانە عیلاجێکی زۆر وەرەگری دواتر ئەبێ کە سەردانی پزیشکیش ئەکەی چارەسەرەکەت فەرق ئەکا لەوەی بە پڕکردنەوەیەکی ئاسایی لەم حاڵەتە ڕزگارت بێ بە دەمار بڕینی دانەکە دواتر پێویستەکە کیفی بۆ دروست کەی یانی هەم هیلاکی و ئازارەکەی لە لە هەمووی سەبەبەکەش ئەگەڕێتەوە بۆ پشتگوێ خستنی کەسەکە کە کلۆریەکی کەمی هەبووە پشتگوێی خستووە بۆیە جۆری چارەسەرەکەش ئەگۆڕێت بێگومان بۆیە وەکو جەنابیش ئاماژەو پێکرد زۆر گرنگە کە حاڵەتێکی نەخوازراو یا هەستت بە شتێکی نامۆ کرد لە دەمودانتا هەم بە بۆن بێ هەم بە ئازارێکی کەم بێ لەو کاتە هەوڵ بەی کاتێکی بۆ دانێی چارەسەری بکەی باشترە وەک لێی پشتگوێی خەیت. زۆر باشە دکتۆر ئەم عەسەب بڕینەی کە باسی لێوە ئەکەی هیچ کاریگەریەکی نەرێنی دواتر جێ ناهێڵێت بۆ نمونە ئەڵێن ئەو دانە ئیتر بەرە بەرە پوکێتەوە ڕەنگە دواتر پێویست بەوە بکا کە بیکێشی. بەو شێوازەیە خۆی. دەماربڕین شتێک نییە مە کە بڵێین ئەیکەین بۆ کەسەکە با بۆی بکەین کە شتەکە لە ناچاریا بۆی ئەکرێت کە تۆ دانەکە زۆر کلۆر بوو گەیشتە حاڵەتی دەماربڕینەکە ئەگەر دەماربڕینەکەی بۆ نەکرێ بژاردەی دووەم دەرکردنی دانەکەیە بێگومان ئێمە لەگەڵ هەڵکێشانی دانەکانین و بۆی دەربکرێ لەگەڵیان تا چەنێ پێمان ئەکرێ ئیشی لەگەڵا بکەین بۆی بمێنێتەوە بۆ زۆرترین کات لە دەمی کەسەکەیا دانە ئاسایەکەی خۆی بۆیە پەنا بەینە بەر دەماربڕینەکە بێگومان دانیش کە دەمار بڕینەکەی بۆ کرێ وەکو دانێکی ئاسایی نامێنێت چونکە ئیتر ئەو دانە هیچ چینێکی بۆ ناچێت پێکهاتەکانی کە پێویستە بۆ مانەوەی مینای دانەکە دانەکە زیندوو نامێنێ بە هەستی زمانە هەستی تیا نامێنێ ئا هیچ وەکو هەستێکی تیا نامێنێ وەکو باشە. پارچەیەک ئێسکی لێ لەویا بێگومان بە تێپەڕبوونی کات تووشی پوکانەوە هەر ئەبێت و ڕەنگ گۆڕین ئەبێت بە تایبەتی لە دانەکانی پێشەوەیا کە کەسێک دەمار بڕینی بۆ کرێ دوای چەند ساڵێک سەیرەکەی دانەکەی شین ئەبێتەوە تۆزێ تۆختر ئەبێ ڕەنگی لەمانەی پێشەوە هەستی پێکەی ئەو کاتە پێویستەکا ڕووپۆشی بۆ بکرێ. زۆر باشە دکتۆر زۆر کات بابەتێکی کە کە پەیوەستە بە ددانەکانمانەوە ئەویش پوکەکانمانە یعنی زۆر کەس هەیە ددانەکانی زۆر ڕێک و جوانە و بەڵام پوکی لاوازە یاخو پوکی زۆر جار تووشی ئینتیابات هەبێ یاخو وا لە دانەکە بەردەوام زۆر کەس هەیە ئەڵێ دانەشۆم بە قەرد شۆردنی دانەکە خوێن لە دەمم یەتە دەرەوە لاواز بوونی پوکی ئەم کاسە تا چەند پێویستە کۆمەڵێ بابەت بەکار بێنێ کە پووکی بتوانێ جارێکی تر بەهێز کاتەوە. ئێمە ئەڵێین ددانەکانمان ئەشۆین لە ڕێی فڵچە و هەویری دان و گیراوەکان. بۆ پووکەکان چی پێویستە؟ بەڵێ. بێگومان جوانی دەم و دان کە باسی ئەکەین چەنێک دانەکە گرنگە پووکەکەش ئەوەنە گرنگە. هەردووکیان تەواوکەری یەکترین. یانی کەسەکە دانی چەنێک جوان بێ کە پووکی وەکو ئەو حاڵەتەی هەبوو هەڵاوسانی هەبوو سووربوونەوەی هەبوو خوێن لێهاتنی هەبوو بێگومان لەگەڵیا بۆنی دەمیش دروست ئەبێ. ڕاستە. بێگومان بە دروستبوونی لەقینی دان بە کەیمالکردنی، دابەزینی پووک، داخورانی ئێسکەکانی هەمووی بەیەکەوە بێ بە کێشە بۆی. چی گرنگە لەم حاڵەتانە؟ ئەو تاکە هۆکار کە بێتە هۆی خوێن لێهاتنی دان هەوکردنی پووکە. کەم کەس هەوکردنی پووکیش کۆمەڵێ سەرچاوەیەکە چی ئەبێتە هۆکاری ئەوەی کەم کەس هەوکردنی هەبێت. هۆکاری سەرەکیان دروستبوونی کلسە لە ژێر دانەکان. بەعزێ کلس هەیە کە باسمان کرد خۆ دەستی پێ ئەکەی بە زمان یا بە چاو دیارە بەس کۆمەڵێک کلسمان هەیە لە بەعزێ کەسا کە دروست ئەبێ لە ژێر پووکەکەوەیە یانی بە چاو کەسەکە هەستی پێ ناکا بەس هەست بە هەڵاوسانی پووکەکەی و خوێن لێهاتنەکەی ئەکا بۆیە ئەو پێویستی بە پاکردنەوەی ژێر پووکەیە بۆیە ئەو کلسەی بۆ لاببرێ دواتر جۆری هەویری تایبەتەکان لەگەڵ گیراوەی غەرغەرەکان کە باسمان کرد ئی تایبەتی بۆ هەڵبژێرێ کە مادەیەکی تیا بێت بۆ نموونە کلۆرێکسدین کە ڕێگرە بێت لە ئەم هەوکردنە و ئەیوەستێنێت لەو حەدەی خۆیا ئەبێت لەسەر ئەمانە بەردەوام بێت تا ئەو حاڵەتەی نامێنێت و هەست بە فەرقەکەیەک هەر کاتێکیش ئەوی بۆ بگەڕێتەوە پێویستەکە ئەو جۆرە چارەسەرانە بەکاربێنێتەوە. زۆر باش. یانی ئەمە ئاسایی نیە کە کەسێ دانی خوێنی لێبێت نەیشوات بڵێ ترا ئەمە وایە و ئیهمالی بکا من پوکم هەر وایە یا بەداخەوە کە یەت ئەڵێم هەر بە عایلی هەموومان واین یانی ئەوەی کردووە بە بیانوێک و چارەسەری ناکا ئیتر وازانێ ئەم هەبێ. دکتۆر ئەو کەسانەی کە ئەو گرفتەیان هەیە لە پوکیان وەکو دوایین پرسیارم ئاساییە جوانکاری بکەم بۆ دانیان؟ بێگومان ئەبێت لە پێشا چارەسەری پوکەکەی بۆ بکرێت دواتر چونکە گەر پوکەکەی بەو حاڵەتەی خۆی بمێنێتەوە جوانکاریەکەی بۆ بکرێت خراپترە بێ باشتر نابێت هەتا پوکی چارەسەر نەکەین جوانکاریەکەی بۆ نەکرێت باشترە.